سالانه وەزارەتی کشتوکاڵ و سەرچاوە ئاویەکانی حکومەتی هەرێمی کوردستان لە سەرەتای مانگی چواردا ڕاوی ماسی قەدەغە دەکات. بەڵام ئەمساڵ بەدەڕۆژ پێش هاتنی مانگی چوار لە پارێزگای سلێمانی و سنووری داری گرمیان ڕاوی ماسی قەدەغەکرا. بەڵام ماسی فرۆشتانی دەڤەری گرمیان باس لەوە دەکەن کە قەدەغەکردنی ڕاوی ماسی نابێتە هۆکاری زۆربوونی ئەو سامانە. ئەم ماسیە زیاتر هی ئێرانە تێیسا لەوێ تێتە هەڵەبجە چەند کۆمپانیەکە ئەیتێرنە ئێران و ئێمەش لێوە ئیفرۆشین. وەڵای ماسی لای خۆمان نەماوە، ڕاستیکەرەکە سیروان هەر ماسی نەماوە. ئەوەشی هەیە کەمە زیاتر بەهۆی ئەوەی پێشتر بە تیگاڵوشت ڕاوی تێکریاوە ئێستا ماسی تیا نەماوە. ئەوەشی تێ ئی سیروانە ڕاستیکەرەکەی منتەقەی جەلەولا و سعدی و ئەو ناوەتانێتی ئیسا هەرەوەڵا ئیسا سیروان ڕاستیکەرەکە ماسی وردیشی تیامەوە، ماسی گەورە هەن نەماوە لە سیروان. ئەمە گرانسی پێڵێن، ئەوە کاروی پێڵێن، ئەوەشە هەر گرانسە. وەڵای ئەمە گرانتر، ئەمە حەوازارە، ئەمە شەشهزارە، ئەمە شەشهزارە، ئەوە دوو کیلۆ پێنجهزارە. بەڵێ، ئەخر وردە لەوە زیادە زل نابێ. والله ماسی کەمە لای خۆمان کەمە لەبەرەوەی هیچ ناکەن ناو بەحرەکە. ساڵان ماسی وردە ناکەن ناو بەحرەکە و ماسی زیایە کرد، ئیسە چی تێ ناکەن. بەڕێوەبەری پۆلیسی دارستان و ژینگەی گەرمیان نایشارێتەوە کە ڕاوچیانی ماسی کەرەستەی تەقینەوە بەکاردێنن بۆ لە ناودانی ماسی. باستەوەش دەکا کە ڕووباری سیروان ئێژگا درێژە و ڕەنگەوان فریای ئەوە نەکەون هەموو ڕاوچێک دەستگیر بکەن کە لە وەرزی قەدەغەکردنی ڕاوی ماسیدا ڕاو دەکا. ئێستاکە لەبەر ئەوەی کە خەڵکی بێژدان و بێزەبیر هەیە لە ڕەنگە لە ئەنێ حاڵەت ئەگەر بۆیان بلێ دەرمان بەکارێنن یا ماتۆری کارەوە کارێنن، چونکو سرانێت سیروانەکە درودێژێ مە زۆر لەو خەڵکانەمان گرتووە. بەڵام ڕەنگەیانێ جار هەیە ئێمە نەمان بینیون یاخود بە شێوەیەک لەو سیروانە گەورە لەو مووقع گەورە ڕەنگە ڕاو بکەنگە خەڵکێک لاگە دەرمان نەکاتەوە ڕەنگە ئێمە فریەوە نەکەوین بتوانین بیانگرین. بەڵام ئەتوانم بڵێم تا ڕادەیەک دەور و تاسیری خۆیە، بەڵام ئەگەر ڕاستەوێ ئەتەوێ ماسی وەکو جاران زۆر بێبێت فترەیەکی زۆر خەڵکواز لە ڕاوکردن بێریانی ساڵانێک بۆیە ئەوە سامانێکی هەم وڵاتەیە هەموو خەڵک ئیسفادەی لێ بکە. ئێستاکە دیارە وەکو جاران نییە، جاران خەڵکێکە ڕووی قولاویکی خست لەو کاتە لەو فترا بە ناومێدی ناگەڕایەوە، بەڵام ئێستا زۆر بەکەمی. ساڵانە بۆ ماوەی سێمانگێک چوارمانگێک ڕاوی ماسی لە هەرێمی کوردستان قەدەغە دەکرێت، بەڵام وەکو ماسی فرۆشان ئاماژەی پێدەکەن بە هۆکاریەوەی کە پەمەنجەوانسی ناخرێتە نێو ڕووبارەکان و هاوکات ڕێگری لە ڕاوی بە لێشاوی ڕاوچیان ناکرێ، قەدەغەکردنی ڕاوی ماسی لەو ماوەدا نابێتە هۆکاری زۆربوونی ئەو سامانە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.